کاک ئەیوب زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێبێ بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوونت. جا من بەوە دەستم پێکرد یەکسەر دوێنێ بەڕاستی زۆر سەرنجی ڕاکێشام هەر لەسەر شەقا جادەی دوکانیانەوە هەر کە لەو دیوەیتەوە لەبەرەوەی هەورە تریشقەو شت بوو خەڵک بەدوای دوومەڵان ئەگەڕا. ناوچەکەش تۆزێ لماویە. لماوی بەڵێ بۆیە بێ ئەو شوێنە وابێت. ئەبێ وابێت بەڵێ. جا چێژێکی تایبەتی هەیە لە بۆیە لە بیابانەکانی ڕومادی ئەو ناوە زۆر زۆرە لە گەرمیان زۆرە. لە شوێنە لماویەکان. ئێمەش هاوڕێمان هەیە لێرە خەڵکی کەرکوکن ئەڵێ شوێنی خۆمان هەیە کاسی بەڵێ بەڵێ بەڵێ. دومەڵان لێ کۆکەینەوە. زۆر باشە لە وەرزی بەهارە ئیتر ئەزانین گژوگیا سەوز بوو کۆمەڵێک گژوگیاش هەیە کە هەم بۆ خواردن و هەم لە ڕابردووشەوە ڕاتوین لەم وەرزەیا کۆیەکەینەوە و لەگەڵ خواردنا بەکار هەندێکیان وشکەکەین و هەندێک ئەکرێ بە دەرمان. باوترین ئەو گژوگیانە. جیهانێکی فراوانە. بەڵێ. جیهانێکی ئێجگار فراوانە. ئێمە ساڵانە با بڵێین بەردەوام ڕۆژانەی تر هەموو وەرزەکان هەر خەریکی خواردنی چێشت و برنج و گۆشت و نان و چوزان خواردنە قورسەکان. بەهاران سروشت خۆی تازاکاتەوە جەستەش ئەتوانێ خۆی تازە بکاتەوە وەکو سروشت بەچی؟ بە گۆڕینی بەرنامەی خواردنەکانت بە تێکەڵکردنی ئەو شتانەی کەوا تازە پێگەن لە بەهاردا با بڵێن کە پێگەن گیاکان ئێجگار بە نرخن ئەگەر مرۆڤ بیەوێت ساڵانە خۆی تازە بکاتەوە چۆن ڕۆژووگرتن جەستەی مرۆڤ تازە ئەکاتەوە خانە ئەبوژێنێتەوە جەستە ئەبوژێنێتەوە ئیتر دنیایە سوودی هەیە بە هەمان شێوە مرۆڤ ئەتوانێ لە ڕێگەی خواردنەکانیشەوە جەستەی خۆی نوێ بکاتەوە جەستەی خۆی چالاک بکاتەوە ئەکتیڤی بکاتەوە خواردنێکی ئەجگار زۆر زیادە لە لەشا کەڵەکە ئەبێ ئێمە ساڵانە پێویستمان بۆ نمونە بە ڕۆژووگرتنە بۆی ئەو خواردنە لە لەشا خۆی لە خۆی ڕزگاری لە خۆی ڕزگاری بکە ئەم خواردنانەش بە هەمان شێوە توانی بە شێوەیە بەکاری بێنی کە جەستە پاک کاتەوە خانە پاک کاتەوە ئێستا بۆ نمونە هەچ کامێ لەو ڕوەکانە بگری ئەگەر بێت و لە جیاتنی ژەمە خواردنێک بیخۆی زۆر گرنگە زۆر گرنگە بە تایبەتی تۆڵەکە. زۆر باشە ئەم گژوگیانە کاتێک کە ئامادە ئەکرێن لەلایەن خانمانەوە لە ماڵەوە شێوازی ئامادەکردنەکەی گۆڕانکاری بەسەر ئەو سوودەی ئەهێنێ کە لە گژوگیاکەیا هەیە؟ چۆن سەیری کە کوردەواری زۆر زیرەکن زۆر زیرەک بوون لە بەکارهێنانی ڕوەکەکانە ڕوەکێکمان هەیە گەزنە تیا نییە لەو کۆمەڵا گەزنە ڕوەکێکی گەرمە ڕوەکێکی میزاج گەرمە تەبع گەرمە چۆن بەکاریەت کاتێک کە دروستیەکەی ئیتر لەگەڵ گوێز و ڕوبانار و ئەم شتانە ئەبێ سارد بێتەوە تۆ بە ساردی بیخۆی وەکو مقەبیلاتێک وەکو زەڵاتەیەک بۆچی چونکە خۆی گەرمە بۆی هاوش هاو هاو هاوسەنگیەک لە جەستەتا لە ناو گەدەوەڕی خۆڵتا دروست بێ ئەبێ تۆ بەو گەرمیە نەیخۆیت ئەبێ بە ساردی بیخۆیت بۆی سوودەکانی جەستە چاک سوودی لێ وەرگێت دنیای سوودی هەیە تر ئەگەر سوودەکانی باس بکەین دنیای سوودی هەیە بۆ التیابات بۆ نەقسی ڤیتامینات بۆ بەهێزکردنی بەرگری بۆ پرۆستات بۆ التیابی هەچ شوێنێک لە جەستە کە التیاب هەبێت بەرگری بەهێزەکە بۆ وەک وتم بۆ نەقسی ڤیتامینات بە تایبەتی مەغنیسیۆم کە لە هەند کەم ڕووەکە هەیە. باشە باسی تۆڵەکەو کرد ئێمە لە کوردەواری خۆمانا هەیە ئەڵێین تۆڵەکەی ناگاتێ. زانایەکی فەڕەنسی چۆن وەسفیەکا؟ بەڵێ. پێی ئەڵێ ئەگەر بێت و هیچ شتێکت دەست نەکەوێ تەنها تۆڵەکەت دەست کەوێ بەکاری بێنە بۆ چارەسەری هەرچی نەخۆشیت هەیە. ئاخر ئەمە زۆر گەورەیە ئەم وتەیە. ئەگەر هیچ شتێکت دەست نەکەوت تەنها تۆڵەکە هەبوو بەکاری بێنە بۆ چارەسەری هەرچی نەخۆشیت هەیە بزەبت داوایە بەکاری بێنە خۆی بە تەنها بەڵام ئەگەر بتەوێ جەستەیەکی نەخۆش ئیتر لە هەموو ڕوویەکەوە نەخۆش التهابات ئاوساوی نەخۆشی دڵ چوزان زەخت هەرچی تۆ بڵیت هەرچی تۆ بڵیت تەنها خۆی بەکار بێنە ڕزگارتەکە وەکو چۆن هەچ میوەیەک بگری خۆی بە تەنها بەکاری بێنە ڕزگارت ئەکا لە کۆمەڵێ نەخۆشی تەنها ترێ مەسەلەن سێو ئاوی گێزەر هەچ هەچ میوەیە بگری خۆی بە تەنها نەک زایدەن چێشت و گۆشت ڕزگارت ئەکا لە هەرچی کێشەی جەستە هەیە. ئەمە چۆن بەکاری تۆڵەکەش بە هەمان شێوە. چۆن بەکاری بێنی؟ چۆن بەکاری بێنی؟ بە کاڵی ئەیخۆی بە کوڵاوی ئەیخۆی بە سوورە کوراوی ئەیخۆی چۆن ئەیخۆی بیخۆ بە زەڵاتە ئەیخۆیت گرنگ ئەوەیە تۆ بیکەیتە بەرنامەی خۆت بەکاری بێنی ئەگەر بتەوێ نەخۆشیەکت هەیە ئەتەوێت تەنها بە تۆڵەکە خۆت چارەسەر بکەیت. سێژەم چوارژەم هەر چەندێک ئەتوانیت تەنها تۆڵەکە. ئەگەر ئەوە ناکرێ و ناتوانی ڕۆژی جارێک دووجار بە کوڵاوی ئاوەکەی مەڕێژە بیخۆ بە سوورەوکراوی بە شلە لەگەڵ برنجا لەگەڵ ساوەرا لەگەڵ قەرەخەرمانە لەگەڵ پەرشە خواردنێکی زۆر خۆشیشە لامان کاتە ئیتر سوودەکانی ئەوە با بوەستم. ئاماژەت بۆ کرد وتت ئاوەکەی مەڕژن ئەگەر ئەتانەوێ بیخۆن بەڵام خانمان زۆربەی کات کە ئەم گیانە زەردی ئەکەن و ئاوەکەی ئەڕژن لە دواییا بەکاری ئەهێنن. بەڕاستی زوربەی گیاکان حەیفە ئاوەکەی بڕێژی یەکێ لەوانە تۆڵەکە و گۆزروان. کەواتە ئەمە ڕێگا هەڵە باوەکەیە لەوەی کە ئاوەی زۆر حەیفە ئاوەکەی نابێ بڕێژرێ تۆ پاک و تەمیز بژاردووتە جنیوتە ڕێک و پێک شۆردووتەتەوە ئەیکوڵێنی بۆ ئاوەکەی ئەڕێژی ئاوەکەی هەڵگرە هەر جاری بۆ هەموو با بڵێن ئەندامەکانی خێزانەکە یەکی نیو پەرداخ پەرداخێک گورچیلە ئەشوا میزەڵان ئەشوا ڕمڵ هەبێ التیابات هەبێ بۆ سنگ بە تایبەتی هەردووکیان گۆزروانیش و تۆڵەکەش بگرە پەڵپینەش زوربەی گیاکان جەستە پاگەکاتەوە بە تایبەتی گۆزروان و تۆڵەکە یانی بۆ سنگ کەم ڕووەک ئەوەندە بە نرخ بێت. گۆزروانیش بە هەموو شێوازەکان ئەخورێ؟ بە هەموو شێوەیەک بە کوڵاوی بە سوورەوکراوی بەڵام بە دەگمەن بە کاڵی ئەخورێ. بەس ڕووەکەکانی کە ئەتوانی بە کاڵی بیخۆی بە تۆڵەکەیە پەڵپینەیە. کوزەڵە ئەتوانێ بە کاڵی کوزەڵە بەڵێ کوزەڵە هەر بێ بە کاڵی بخورێ نابێ بیکوڵێنی حەیفە. وەکوو سەوزەیەک کە بە کاڵی بخورێ. نابێ بیکوڵێنیت کوزەڵە یان بەڕەزا. و کوزەڵە یەکێکە لە پاکترین سەوزەکانیش لەبەرئەوەی لە ئاوێکی زۆر زۆر پاکە بەرهەمی. بۆ ئەوانەی کەوا کێشەی غودەی دەرەقیان هەیە ئەوانەی کەوا کێشەی کەمی یۆدیان هەیە کوزەڵە دەوڵەمەندە بە یۆد بە تایبەتی کوزەڵەی ئاوێکی سروشتی پاک و تەمیز بەڵێ. نەک ئاوێکی زۆر باش بێینە سەر کنر. بەڵێ. ئەزانین کە ئیتر وەرزی بەهارە و هەر پێش وەرزی بەهاریش زۆربەی هاوڵاتیان ئەچن بۆ شوێنە سەختەکان یەکسەر بە گوێنی ئەیەنن و لە بازاڕ دایەنێن. ئامادەکردنی کنر چەند جۆرێکمان هەیە بە کوڵاویش دایەنێن هەشە بە کنر ماسی ئەیکا ئیتر هێلکەی بۆ گرێتەوە سووری شێوەی بەکارهێنانی ناوی ئەویش زۆرە. زۆر کەس هەیە جنێ زۆر کەس هەیە با بڵێن بە قنرماسی یان حتا بەس بە کوڵاوی ئەڵێ بە کوڵاوەکە سوودی یان هەیە کەن بە قیمە و بە شلەش هەیە توانی بیکەی بە شلە بە هەموو شێوە تۆ توانی بەکاربێنی زۆر ئاساییە بەڵام با یەک شتمان لەبیر نەچێ لەبیرم چوو باسی بکەم هەموو ڕووەکەکان سلیلۆزێکی زۆر باشی تایە مادەی ڕیشاڵی کە بۆ ڕیخۆڵە ئێجگار گرنگە بۆ ڕیخۆڵە ئێجگارە گرنگە ئێمە ئەو خواردنەی کە ئیخۆین بە تایبەتی نانی سپی، برنج، نۆک، فاسۆلیا ئەمە هەمووی ڕیخۆڵەکان وشکەکا. چۆن ئەڵێ جۆرە گیرفانێک دروست ئەبێ لە ڕیخۆڵەکانا خواردن ئەمێنێتەوە پاشماوەی خواردن ئەمێنێتەوە ئەم ئەم ڕیشاڵانە ئەم گیانە ڕیخۆڵەکان پاک ئەکاتەوە. ئەسڵەن هەندێک گیا هەیە لە زۆربەی سەرچاوەکانا ناوی ناوە بە گسکی ڕیخۆڵە. یەکێ لەو گیانە پێڵەن شنگ. شنگ لە کوێستانەکان و لە شاخ هەیە. ڕوەکێکە هەر بە کاڵی ئەخورێ ئەتوانی بیشی کوڵێنی زۆر ئاساییە گسکی گسکی ڕیخۆڵەکانە گسکی ڕیخۆڵەیە زۆربەی گیاکان ئاوان تۆڵەکە وایە گۆزروان وایە پەڵپینە وایە هەمویان وان یعنی ڕیشاڵێکی زۆر باش و بەسوودی تایە بێجگە لە سوودە سەرەکیەکەی کە بۆ جگەر باشە، بۆ گورچیلە باشە، بۆ مزەڵان باشە، بۆ ئیلتیابات باشە، بۆ ئیلتیابی خوێن باشە، بۆ نەقسی ڤیتامینات باشە، بۆ بەرگری جەستە باشە. ئیتر چی لەمە باشتر؟ چ خواردنێک ئەمە ئەکا؟ گۆشت ئەوە ناکا. گۆشت کە بەلای مرۆڤە زۆر گرنگە ئەمانە ناکا. گۆشت گۆشت هاوڕێی دۆستی ڕیخۆڵە نییە، بەڵام ئەو ڕووەکانە هەمووی دۆستی ڕیخۆڵن. هاوڕێی ڕیخۆڵن، دڵسۆزی ڕیخۆڵن. باشە کاک قیوم زۆر کات با باسێکی ئەمەش بکەین لەگەڵ ئەوەی کە ئەم گیایانە بە گشتی سوود و تایبەتمەندی خۆی هەیە بەڵام ئەو هاوڵاتیە بەڕێزانەی کە ئەڕۆنە چیاکان یاخو ئەو شوێنانەی کە ئەم گژوگیانە کۆکەنەوە چەند گرنگە کە کۆیکەنەوە تاقی نەکەنەوە یەکسەر وەڵایی هەندێک تێبینی چونکە زۆر گرنگە لەبەرەوەی کە تووشی لەوانەیە هەندێکیان پیسی پێوە بێ هەندێکیان کۆمەڵێک لەگەڵ جەستەیان نەگونجێ. دەستت خۆش بێ بۆ تێبینیە، هەندێ تێبینی هەیە لە بۆ ئەوانەی کەوا با بڵێین ڕووەک کۆکەنەوە گیا کۆکەنەوە گیای بەهاری پێش هەموو شتێک با نزیکی شار و شارۆچکەکان نەبێ چونکە جۆرەها شت فڕێ ئەدرێ جۆرەها موادی کیمیاوی تێکەڵی ئەو ڕۆکانە ئەبێ ئەمە یەک دووهەم تکاکارم لەوانەی کەوا باخیان هەیە و پێویستە باخەکەی بکێڵێ هەڵەسێ دەرمان ئەڕێژێ بەڕاستی ئەمە گوناحە ئەمە زوڵمە ئەمە جەریمەیە ئاخۆ چەند هەنگ ئەچێ ئەنیشێ لەو گوڵانەی کە تۆ دەرمانت پێوە کردووە زەرت پێوە کردووە ئەیکوژێ بەڕاستی حەیف. ئەمە تێبینیەکی کە. تێبینیەکی تر ئەوانەی کەوا ڕوەک کۆکەنەوە گیا بەهاریەکان کۆکەنەوە هەوڵ بەن هەتا ئەتوانێ وەکو وتم دوور بێ لە شار پاک و تەمیزیش بێت شوێنی فڕێدانی پاشماوەی شارەکان نەبێ لەوێ ڕوەک کۆ بکەیتەوە بەڕاستی گوناحە تاوانبارە بیت ئەمە یەک دووهەمیش ئەوەی کەوا ڕوەک ئەناسێ ئەزانێ چی کۆکاتەوە ئەوەی کە نایناسێ گوناحە لە خۆی هەڵسێ ڕۆک کۆ بکاتەوە بیەنە لەوەسە لەبەر دەمیا دایبن و بیفرۆشێ بە خەڵک خوازانێ تووشی چییە بێ چونکە بەڕاستی ڕوەکەکان بە گۆترە نییە ئەو ڕوەکانەی کەوا کوردەواری ڕاهاتووە لەسەری و ئەبێ بخورێ با ئەوانە بێنێ شتێک نێنە کەر خۆ خۆی نایناسێ بۆ کەڵەکەکردنی کۆڵەکەی بۆ گەورەکردن و قەبەکردنی کۆڵەکەی جاری وایە گیا ئەهێنێ خۆشی نازانێت چییە ئێوە گوناحە خەڵک پێی گێژ بووە خەڵک پێی زیانی بەرکەوتووە با با ڕوەکێک بێنە کە ئەیناسێت ئەگەر نایناسێ بە بە پرسێ. زۆر باشە لەگەڵ ئێمە کاڵێن هەرێمی کوردستان بە ناوچەی جیاوازەوانێ و هەروە سروشتێکی ئەوەندە جوانی هەیە لەوەی کە سەوزەی زۆر جیاوازی تایە بەرهەم دێت و ڕوەکی جیاوازی تایە بەرهەم دێت ئەم سەوزانە بەپێی ناوچەکان ئەم ڕۆکانە گۆڕانکاری بەسەردا دێت بۆ نمونە من کۆمەڵە ڕوەکێکم بینیوە سەوزێکم بینیوە لە دەڤەری هەولێر و ئان و دەڤەری بادینان پێڵێن ئەسلێرک وابزانم لە سلێمانی کەمتر بینیومە جیاوازی بەسەرا دێ ئەم ڕوەکانە بەپێی ناوچەکان؟ وەکو ناو بەڵێ وەکو ناوەکانی هەر ناوچە و با بڵێن ڕووەکێک بە ناوێک ناوەبات ئەمە ئاساییە بەڵام هەندێ ڕووەک هەیە چۆن ئەڵێ لە کوێستانەکان لە شوێنێک هەیە کە بەفر هەبێ تەنها لە شوێنێک هەیە کە بەفر هەبێ بۆ نمونە چ بەرزەڵنگ چ سوورە هەراڵە لە شوێنێک ئەبێ کە بەفر هەبێت تەنها لە چیا بەرزەکان کە بەفری لەبێ زۆر ڕووەک هەندێک هەیە لە دامێنی ئەو بەفرە هەیە بۆ نمونە شنگ و پیشۆک و هاڵەکۆک و گیاکان زۆرن نە هەیە لە دەشت تەنها لە دەشتەکانە ئەبێ ئەمە زۆر ئاساییە تایبەتمەندی شوێنەکان با بڵێین ناوچەکان بەپێی بەرزی بەڵێ بەپێی بەرزی و نزمی شوێنەکە و بگرە ئاو و هەواش ڕوەکی وا هەیە تەنها لە کوێستانە ساردەکان هەیە بۆ نمونە سوورە هەراڵە من لە هەموو قۆپیەکانی قەراخ سوورە هەڵاڵەم نەبینیوە لە هەموو قۆپیەکان خۆ سەختیشە خۆ سەرماشە سوورە هەراڵەم نەبینیوە بەڵام لە ناوچە کوێستانی ساردەکانی شارباژێر و هەورامان زۆر و زەبەنە هەیە ئەوە زۆر ئاساییە ئەجا تێبینی چکەش من داواکاری چکەم هەیە لەوانەی کەوا ڕوەک کۆکەنەوە بەڕاستی حەیفە تۆ ڕوەکێک بێنی بە بە ڕەگەوە هەڵیکێشی ئەمە تاوانێکی گەورەیە. یانی ببڕێ باشترە بۆی ڕەگی بمێنێ. بۆی ڕەگەکەی بمێنێ چونکە هەڵەیاتەوە هەندێ تۆ هەندێ ڕوەکیش هەیە بە تۆ چۆنەڵی زیادەکە لەو کاتە کە خەریکە تۆوەکە حەیفە بەڕاستی لێکەیتەوە با تۆوەکەی بکات و بڵاو بێتەوە باشترە بۆی ئەوڕۆکە تیا نەچێ نەفەوتێ. کاک قیوم هەندێک لە خانمان هەن لەم گژوگیانە کە لە بازاڕا هەیە ئەیکڕن بەیەکەوە لێنێن. ئەبێت. ئەبێت. ئەبێت یانی لە بەهای خۆراکی کەس کەمیان کەم ناکاتەوە. ئەو کاتە ئەو کاتە کاتێک کە تۆ سەیری ڕووەکێک ئەکەی دنیایە سوودی تایە. دنیایە سوودی تایە بۆ هەموو جەستە. ئەگەر بێت و دوو ڕووەک کۆکەیتەوە بێگومان گەورەتر فراوانتر دەوڵەمەندتر ئەگەر سیان کۆ بکەیتەوە ئێجگار بەنرختر. توانین بڵێین مۆڵتی ڤیتامینەکەیە. بالضبط. بەڕاستی ئەگەر بێت و مرۆڤ بتوانێ ئەم ڕووەکانە هەندێکیان ئەوەی کەوا بۆ وشککردن دەسەیە وشکی بکەیت و لە ماڵا هەت بێ جار جار لێی بخۆی جەستەیەکی ساخ و سەلیم. ئەی ئەگەر بیخەیتە مجەمیدەوە کە خانمان زۆربەی هەڵیەگرێ بۆ لەوەی وەرزەکانی زستان نییە؟ ئەبێت ئەبێت بەڵام هەندێ ڕووەک چۆن ئەڵێ ناسکە بەرگەی مجەمیدە ناگرێ ئەگەر وشکی بکەیت هەڵبەتە لە سێبەرە. وامانن ئەوانەی کە بەرگەی ناو مجەمیدە ناگرن. ئێستا بۆ نموونە تۆڵەکە بە ئاسانی وشک ناکرێ. بەڵێ. ئەگەر هەڵناگیرێ لە لە فرێزەر و لە مجەمیدە وشککردنەکەی باشترە. یان گۆزروان وشککردنەکەی باشترە. ئیتر زۆر ڕووەکمان هەیە بە وشکرایی هەلگیرێ باشترە کە لە سێبەرا نەبوو ڕێک و پێک تەندروستیانە وشکت کرد بە وشکی بەکاری بێنی تا لەوەی کە لە فرێزەر و جەمیدا بێ. ئینجا لە خوا بەزیا بێ کاک قیوم ئێستاش ئەم هەموو سەوزەیەش بەدەر لەم گیانە ئەم هەموو سەوزەی ڕۆژانە ئێمە خۆمان بەکاری ئێنین لە بازاڕەکانا زۆرە زۆر جار ئەو ژنانەی لە قەدیما بوون یانی دەسکێ کەرەوزە ببردایەوە چەند چڵێک لێ بەکار بێنایە ئەوەی کە ئیخسە سەر سەبەتەی لەبەر هەتاوەکە و دوایی ئەیکوتی و ئیخسە قوتیەکە و بۆ وەرزەکانی کە لەگەڵ چێشە یاخۆ بیبەری تۆن. ڕێژەیەکی زۆرە بەن ئەوەی کە بەکاری نایەن فڕێن ئەوانەیان خستە سەر بە پەتەوە ئەیان کرد و بە پەنجەرەکەی هەڵیان نەواسیە تا وشکە بۆ دوایی ئەیان کوتی و دوای بۆ چێژ بەکاریانە ئەمە چەند گرنگە من پێم خۆشە ئەمانە بە زیادە نەڕوا. جوانە زۆر کارێکی جوانە تۆ شتێکت هەیە. بۆ نمونە لە هاوینا تەماتەیەکی کوردی زۆر و زەبەنەت هەیە، بامیەیەکی جوانت هەیە، بیبەرێکی جوانت هەیە، بۆ ناهێنی بەشی خۆت وشک کەیت؟ چەند تەندروستە؟ ئەوە لە کوێ دۆشاوێک کە نازانی چییە، لە چی دروستەکرێت، چی تیایە؟ یانی جیاوازیەکەی ئێجگار گەورەیە. ئێمە هەوڵ بەین چەنێ بتوانین شتەکانمان با سروشتی بن، ئەو کاتە جەستەیەکی تەندروست و سروشت دەبێت. دوور ئەبی لە جۆرەها نەخۆشی کە بەڕاستی ئێستەش زانست سەری لێ دەرناکا کە هۆکاری نەخۆشیەکە چییە. دوورکەوتنەوەیە لە سروشت، بەکارهێنانی مەوادی کیمیاوییە، ئەم هەموو شێرپەنجەیەکە هەیە هۆکارەکەی چییە؟ بەڕاستی دوورکەوتنەوەی لە سروشت. چەنێ بتوانین سروشتی بژین بەخوا سەلامەت و تەندروست باشە بین. ئینجا کاک قەیوم ئێستا کە لەناو مانگی ڕەمەزانی پیرۆزداین لەوانەیە زۆربەی ئێوارە لە خوانی هەموو ماڵەکانا ئەبینی گۆشت هەیە برنج هەیە یەک دنیا خواردن هەیە لەوەی کە چەندێک کە پێویستە کە بخورێت بەڵام زیانیشی زۆر زۆرە بۆ تەندروستی خۆمان تا چەند گرنگە گەر ئێمە گۆشتەکەش ئاماداکەین لەگەڵ برنجەکە با بابەتێک لەم گژ و گیا بەهاریانە هەبێت لەسەر سفرەکانمانە بۆی هیچ نەبێ هاوسەنگی ڕابگیرێت و سوودێکی هەبێ بۆ جەستەمان. خۆزگە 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 ئەگەر بێت و با بڵێن گیا دەرمانی گیا بەهاریەکانیش بەکارنێنین با زەڵاتە هەبێ با سەوزە هەبێ زەڵاتەکەمان پیازی تیابێ لیمۆ بە توێکڵەوە تیابێ ڕۆن زەیتونی تیابێ مەعدەنوس نانا هەرچی بەردەستت ئەکەوێ با لە ناو زەڵاتەکەتا هەبێ لە هەمان کاتا واز لە خواردنی بەهارات مەهێنە لە بەهاراتیش مەترسە بەهارات گرنگە داو دەرمانە تونەکان گرنگن بەنرخن پێویستن بۆچی؟ بۆ توانەوەی خانەی چەوری زیادە بۆ ئەوەی خانەی ئیلتیهاب خانەی هەو دروست نەبێ لە هیچ شوێنێکی جەستەیا. ڕاستە. بۆی خانەی زیادە دروست نەبێ بە خواردنی بەهاراتەکان. من قەت ناڵێم گۆشت خواردن شتێکی زۆر زۆر باشە و ئەبێ هەبێ. نا، خواردنە سەرەکیەکان کە جەستە پێویستی پێیتی با هەبێ. سەوزە، میوە، زەڵاتە، کاکڵەکان چەند بەنرخن. جا یەک تێبینی لەسەر سەوزەکان، بەڕاستی خواردنی سەوزەکان ئێجگار پێویستە، ئێجگار پێویستە، ئەگەر بچیتە بازار سەیرەکەی سەوزەیەکی زۆر جوان و زۆر و زەبەنە هەیە سوپاس بۆ خوا. خۆزگە چاودێریکردنی بەرهەمێنانی سەوزەش هەبوایە، خۆزگە چاودێریکردنی هەبوایە. ئەبیستم و ئەڵێن لە زۆر شوێن لە ژێر با بڵێین نایلۆن لە ژێر با بڵێن ژووری پلاستیکیە موادی کیمیایی زۆر بەکاریەت حەیفە بەڕاستی حەیفە ئێ باشە سەمادی کیمیایی بۆ بەکار نایەن پێنی کیمیایی بۆ بەکار نایەن پێنی ئاژەڵی بۆ بەکار نایەن ینی موادی کیماوی ئەجغار خەتەرە. کەواتە ئەمە سوودەکانیشی لە دەستەیە ئەم سەوزەیە ئەو سوودە نەک سوودەکانی لە دەست ئەبێتە شتێکی زیان بەخش بۆ جەستە ڕاست پەینی ئاژەڵی پەینی ئۆرگانی ڕووەکەکان کە فڕێ ئێیت و ئەیسووتێنی ئەوە بێنە بکەرەوە بە پیتمۆس بۆ خۆت بەڕاستی هەقە چاودێریی باشە بێ بۆ سەر ئەو شوێنانەی کەوا سەوزە بەرهەم ئەهێنن لە لایەنێکی پەیوەندیدارەوە کە وریا بێت ئەوەندە موادی کیمیایی پێوە نەکات یان قڕکەری کیمیایی پێوە نەکات. ڕاستە دەست خۆش بێ بەرە کۆتای ڕم بەس من حەزم کرد بەمە کۆتایی پێ بێن یەشێ لە هاوڕێکانمان ڕۆژێ وتی وەڵای نامەوێ نان تەرک بەم هەر نانی سپی تەرک بەم بەس ناشتوانم بە بێ نان یای نان بخۆم بۆمانە نانی تیری بخۆ ئەگەر نانی تریشی خوارد نانی بۆر بخۆ توڵا نانێکم کڕیوە ڕەشکەی تایە وڵی کاقیم تۆم بیرکەوتەوە تم دایم سوود و باکانی ڕەشکە و زەعفەران لای کاک قیوم ئەگەر باسی سوود و تایبەتمەندیەکانی. قوربان ڕەشکە بۆ هەموو کەس لە لە 20 ساڵ بەرەو ژوور بۆ هەموو کەس ڕۆژی دوو جار جارێ نیو کەوچکە چا نیو کەوچکە چا یان ئەبێ هاڕاو بێ یان ئەبێ خۆت دانە دانە بیجویت نیو کەوچکی چا ئەو کەسە مسۆگەرەکا لە زۆر کێشە لە نەقسی ڤیتامینات لە پوکانە وێستقان لە ئیلتیابات لە دنیای کێشە بە تایبەتی بۆ پیر بۆ گەنج بۆ ئەوانەی کەوا تازە پێگەن بۆ گەشەی باڵایان بۆ دنیایەک شت بەڕاستی کەنزێکە کەنز یعنی کەنزێکی ئێجگار دەوڵەمەندە ڕەشکە بەڵام حەیف من نانواخانەی وا ئەبینم یعنی نانەکەی ئەگەر بیژمێری لەوانەیە 3-4 هەزار ڕەشکەی پێوە بێ ئەمە زۆر خەتەرە ئەمە ئێجگار مەترسیدارە. یانی نابێ ئەوەنە زۆری پێوە بێت. باشە 3-4 هەزار دانە چەند کەوچکە چاکە زۆر زۆرە. یان هی وایە ڕۆنی ڕەشکە بەکارێنێ بۆ خواردن یان ئەڵێ بڕۆ ڕۆنی ڕەشکە بخۆ ئەڵێ کەوچکە چایە ڕۆنی ڕەشکە بخۆ باشە بە چەند ڕەشکە بە چەندێک با بڵێن بە چەندێ ڕێژە ڕەشکە کەوچکە چایە ڕۆنی تیابێ ئەمە مەترسیدارە نیو کەوچکە چا ڕەشکەی هاڕاو یان ئەگەر ناڕاو بوو خۆت بیجوو لەوە زیاتر مەترسیدارە خراپە بۆ بۆ جگەر خراپە. یانی زیادەڕۆیی تیا نەکرێت بێ. زیادەڕەوی لە خواردنی ڕەشکە زۆر خەتەرە. لە زەعفەرانیشا فەرمووت بە هەمان شێوە. هەردووکیان دەوڵەمەند بە بە ڤیتامینات بە تایبەتی ڤیتامین A ڤیتامین A با بڵێین کارۆتین کە ڕێژەکەی زۆر بوو جگەر تەحەمولی ناکا بەرگەی ناگرێ تووشی تەسەموم ئەبێ من خۆم تاقیم کردەوە ڕەشکەی زۆرم خوارد وتم بزانم چی ڕوو ئەدا تووشی تەسەمومی کردم ئێستاش ئەگەر ڕەشکەی یەک ڕێژەی زیاد کەم یەکسەر جگەرم ئاوسێ یان لە گۆترم قسانە نەکراوە لە ئەنجامی تاقیکردنەوە توێژینەوەیەکی ئەجگار زۆر کراوە. جا من ڕووەکان بە زۆری هەر هەموویان تاقیەکەمەوە. ڕەشکەم تاقیکردەوە تەقریبەن 30 ساڵێک پێش ئێستا زۆرم لێ خوارد زۆر بەردەوام وتم بزانم چی ڕووەیە خەتەر ڕووەیە ڕەشکە خواردن بە تایبەتی بۆ دووگیان یعنی کۆرپەکەی ئەڕزێنێ زۆر خەتەرە نیو کەوچکە چا کەمتر بێ زیاتر نەبێ بۆ تەمەنی 15 ساڵ بەرەو ژوور بەڵام بۆ مناڵ ڕێک نیوەی ئەوە ڕۆژی یەک جاریش. ئەوە زۆر گرنگە. بۆ پیر زۆر گرنگ زۆر پێویستە. بەڕا من لێرەوە داواکەم لەوانەی کەوا سەمونخانە یان نانەواخانەیان هەیە کە ڕەشکە بەکارێنن زۆر وریا بە برای باوکم زۆر وریا بە ئاخر تۆ ڕەشکە بە جارێ ئێنی بە مشتێ پێوەیەکەی قەیناکە هەرزانە ئەی ئاخر ئاگات لە تەندروستی خەڵک بێت ڕاستە هاوڵاتی بێ ڕەشکە ڕێژەکەی زۆر بوو خەتەرە مەترسیدارە.